کە ڕامان کرد ئیتر نابەڵەو بووین، کەوتینە ئەڵغامەوە. من خۆم ئاوە قاچم لە دەستدا تێ، وەڵا هەر کاتێکم زانی ئاوام لێ هات. وەڵا ئیتر خۆ کتوپڕ گەر قاچەکەم لە دەست دایە خۆ ئاگام لە خۆم نەما، نەمزانی چۆن چۆنی بوو. بەس کاتێک خۆم ئاگا ئاوا سەیرم کرد لام کردو قاچەکەم نەمابوو، دیارە ئاگام لە خۆم مابوو. نەوەڵا سەواجم نەکرد دادە گیان، ئەو کاتە تەمەنیشم لە دەوری 15 بۆ 20 ساڵ ئەرەو نەبوو. وەڵا ئیتر لەو هەردە بووین و کە هاتینە خوارەوانێ قەت مەڵهەم لێیە. وەڵا لە هۆش خۆم نەچووم، بەس باوکم و بڵێ مێردەکەم و دایکم لەگەڵا بوو، ئەونەم هین بووک هۆش بوو، وتم وەڵا دەسم بگرن ئەها قاچم قرتا، ئیتر هەر ئەونە. هەر چووم بۆ خەستەخانەی تر، یانی بڵێ لە خەستەخانە نزیکی مانگ، مانگ و نیو زیاتر ماومەتەوە، ئینجا دەریان کردووم هاتوومەتەوە بۆ ماڵەوە. ئێمە خانوومانە کردو ئەوەی ڕاستی بێ عەرزی هەر خۆمان بوو، ماڵ باوکم، ئیتر خەریکی خانوو کردنەوە بووین. من لەویا کە ڕۆشتین بۆ نان و چایشتمان برد بۆ کرێکار و وەستا، ئیتر هەر لەو چوزانم حەمووی 10-15 دەقەیەکی پێچوو. وەڵا ئیتر لەو دەقەیە خۆی لەو مەجالە من کە یەکسەر تەقی بە قاسم ئازار و شتم نەوێست، ئەو نەزانم بڕێ خۆڵ و شت هاو بە سەرما دانەوی بووم، هەر نەشی خستبووم بە عەرزا، جوان لە بیرمە چۆن بوو دانەوی بوو، منەی خستم بە عەرزا، دوو دەستم کەوتە عەرزەکەوە، لە دەستم لە عەرزەکەیا بوو. تر لەو مەجالە ئەوە دەستمەیا لە سکوشتمە بزانم ورگوشتم نەدڕاوە، ئەوانەمە کرد، کە ئەوەم کرد ورگم نەدڕابوو، ئیتر ویستم بەرز بمەوە، لەگەڵ جووڵام قاچم ئازاری بۆ دروست بوو، ئیتر وتیان ئەڵغام بووە و شتانە ئەوەی لە دەور و بەرما بوون و هەڵیان گرتم هێنامیان بۆ ئەم خەستەخانەی پێنجوێنە. ئیتر بەستر وەکو ئەوە بڵێین لەو دەقە و شتە تۆ بێ ئومێد دەبیت. من کۆمەڵێ برادەری چاکم بوو، برادەرەکانم و یەکێ لەوانە باوکی ئەم مناڵانەم بوو کە لە خەسەخانە ها و یەکسەر ئەڵقەی کردە پەنجەم، وتی من بۆ جارێک لێی جیا نابمەوە، نەک قاچێکیشی هەردوو قاچیشی بقرتێ. بەخوا مارەیشی نەکردبووم فەقیر. هەر داوای کردبووم، بەس قەرار بوو ئەو ڕۆژەی کە من ئەڵغام پیا تەقی، ڕۆژی دوای ئەوە بێ ئیتر دیاریم بکا و مارە و شتم بکات. مینەکەم بەرکەو نابەڵەو بین گەر ڕامان کرد ئیتر کەوتینەوە هەردوو هاڵ و دەشت و شتە نەمانزانی ئەڵغامی تیایە. ئەو کاتە لە نەسرە ژیاین، زەمانەی حکومەت بوو کە ڕامان کرد، وا نەبوو ئیتر گەر ڕامان کرد لەوێ ئەژیاین. وەڵا بەرەو لادێکان ڕامان کرد، لادێکانی خۆمان، ئەو چەمیش لێرە. دوای ئەوە تا بڵێی ناخۆش بوو دادی گیان، ئەوە هیچ و بەس ئیتر هیچمان بۆ نەکرا تا دنیا هێور بووە. ئەو کاتە ڕۆشتم لە بەغا ئەم قاچم کرد و تەواو هین بوو. وەڵا زۆر ناخۆش بوو، هەستم زۆر زۆریش پێی یەعنی هین بووم، ناڕەحەت بووم پێی، زۆر ناخۆش بوو بۆ من. وەڵا ئیتر بۆ بژێوی ژیان بۆ چین بۆ هەردە بۆ شت. وەڵا زۆر بۆ ژیان بڵێ ژیان زۆر قورسە بۆ من، بەس ئیتر ئەبێ لەگەڵ یا بگونجێی. وەڵا مناڵەکانم هاوکاریم ئەکەم و پیاوەکەم کەم زۆر من ناچمە دەرەوانێ. ئیتر بۆ شوێنی دوور ناتوانی بڕۆی بە پێ، ئەبێ توانای ئەوەی دەبی بڵێم بە سەیارە بگەڕێی بۆ زۆر شوێن، جا شتی قورسیشم بۆ هەڵناگرێ کە بڕۆم بە تایبەتی بتوانم شتێکی زۆر قورسم پێ بێ هەڵیگرم بڕۆم بۆ شوێنێکی دوور ناتوانم. بەرە وەڵا قورسە بەس ئیتر مەجبوریشی ئەی وا نیە نارە وەڵا ناڕەحەتە ئێشی هەیە و ئازاری هەیە و. وەڵا ئیتر کات بووە بە 2 ساڵ 3 ساڵ لەگەڵ یا گونجاوم بەس بەخوا ئێستا دەمێکە نزیکەی 6 ساڵیش ئەبێ نەمگۆڕیوە بەس پێکەیە گۆڕم ئێستاش بەتەمام چم بیگۆڕم. وەڵا بە تەئکید قورسە بەس ئیتر ئینسان کە ئەوە نیە تۆ لە خۆت بوریت لە خۆت ببی بڵێ ئەمە من ئەبێ ئەم کارە بکەم ئیتر هەرچێ من وا هەستەکەم کێشەی وای بۆ دروست نەکردم ئەم قاچە بڕوا بکە مناڵم بووە تا بەیانی نەخۆش بووە بە گاگۆڵکێ بەم ناوماڵا گێڕاومە بەس خۆم وا هەستەکەم کێشەی بۆ دروست نەکردوم ماڵە بەم بەڕێوە مناڵە بەم بەڕێوە خوا نەیبڕێ خوا جاری وایە سێ ماڵ و چوار ماڵ میوانمانە سەیری ماڵەکەمان چەند گەورەیە. ئەبێ ڕووبەڕووی بیتەوە بەڵێ ئیتر هیلاک ئەبیت عەزێت تۆزێ گەرمای کرد ئێمە هەر ناتوانین جارێ بچینە دەرەوە بەس ئێمە خۆمان بەتواناین خۆمان بەهێزین جار هەر لە ناوماڵەکە هاتوچۆ کەیت و ئیش و ناوماڵ و شت پاکەکەیتەوە قاچ برینارە بێت جاری وای خوا من قاچم برینارە بێت هەر کە 2 ڕۆژ ئەو قاچە لێکەمەوە نایکەمەوە پێم. وەڵا عەزێتە وەڵا بریناریەکە تۆزێ ڕووی بە پێ برینارە بێت بڵغەکە خوێنی لێیەت جاری وایە کە تۆزێ گەڕۆم برینارە بێت خوێنی لێیە ئیتر لە دوو سێ شوێنەوە برینارە بێ هەر جارێ تا 2 ڕۆژ هەر ناوێرم بیکەمەوە پێم. وام پێنجەنەکە سێ لە تۆلەتێکی زیاتر کەم ئەندامە. وەڵا ئیتر داواکەین ئیشەڵا لە حکومەتی هەرێم پاکی کاتەوە کەسی تر ئاوەکو ئێمە داماو نەبێت و یارمەتیمان بەن و تا ئاوە. حکومەتی هەرێم یارمەتی یاوین ناڵێم نەیاوین بەس بەو هینە نییە بەو شێوە نییە دەبڵێن کەمەندام تەواو مرتاح بێت و. وەڵا داواکاریم ئەوەی هەڵی گرن بۆ ئەو خەڵکەیش وەکو من هین قاچ قرتاو و دەست قرتاو نەبێ. وەڵا ئیتر بەرکەوت نەبێ خەڵک ئەچێ بۆ بژێوی ژیانی بۆ شاخ و کێوە بۆ ئەو دەشتە ئیتر خۆی و قسمەتی تر بە لە هەچ کوێکەوە بی پیا ئەتەقێتەوە. وەڵا ئیتر بێ لەگەڵیانا بگونجین نەڵێن نەچین بۆ شوێنانە کە ئەڵ هەموو شتی تیا مینی تیایە هیچ شوێنێ خەتەر بێ نابێ بچنە ناوی. وەڵا ئیتر بێ دایک و باوکی هەوڵی لەگەڵا بن بۆ شوێنانی جارێ خاسەتەن ئەوانەی کە خۆیان ئەو شتانەیان بەسەر هاتووە ئەبێ چاودێری مناڵەکانیشیان کەن کە نەچنە ئەو شوێنانەی کە مینی تیایە. فەقەت من داوام لە حکومەتە ئەگەر حکومەت هەیە داوام لەو حکومەتەیە ئەو تیمە کە هەیە بەهێزی کەن داوام لە چوزانم خێر خوازە حکومەت ئەچێت ئەم تیمانە مەلغامە هەڵگرنەوە کاکە بۆ هەڵنەگیراوە تا ئیسە ئەم بۆچی تا ئیسە شەر خەڵک ئەکوژرێ بۆ تا ئیسە خەڵک کەمەندامە بێ ئاخر لە لە 91 ئێمە هاتوینەتەوە بە حساب تیم ئیشەکە ئەگەر تیمێکی بە قەوەت بوایە بەهێز بوایە حکومەت لە پشتیان بوایە زۆر باش خۆیتر نە ئەمە بۆ من ئیستەش لە عەرزەکەی خۆمان بە حساب پاکراوەتەوە ئیستی لێی دڵنیا نیم. هاوکاری کەمەندامان چەند بکرێت حەقی خۆیەتی بیکا کەمە چونکە من نە موچەیەکمان هەیە نە کاکە موچەیەکی 150 هەزاری من چی لێ بکەم بیم بە دەست کێوە دەبا موچەکەمان موچەکانمان بۆ زیاکا با چاک ئەچیتە شوێنێ کاراسانی و بۆ بکرێ بۆ موچە وەرگرتنێ مەسەلا بۆ خەسەخانەیەک بۆ شتێک هیچ شتێک بۆ کەمەندام نەکراوە کامەیە شتی بۆ کراوە.